زۆر سپاسی کاک ئەحمەدەکەم بۆ ئەو پرۆژە جوانەی کە پێشکەشی کردووە و دوای ئەوەی کە بەڕێزیان لەگەڵ وەزیری تەندروستی و لەگەڵ چەند کەسێکیش موافقی وەرگرتووە بۆ شتە. ئێمە زۆر خۆشحاڵە بین لای خۆمانەوە موافق بیم لەسەر زێبەجێکردنی ئەم پرۆژێ لە پێنج سەیدەلیەک تەقریبان بۆ دەستپێک بستوومانەتەوە. عادەتەن خەڵکی کەم دەرامەت و نەدار زۆرە کە ناتوانێت دەرمان بە دەرمانی پێویست بۆ خۆی بۆ نەخۆشەکانی خۆی یای خەڵکی نزیکی خۆی بکڕێ دابینی کات پێویستی بە پارابێ. ئەمە شتێکی زۆر باشە بۆ و خەڵکانی کە خێرخوازن ئەیانەوە خێر بکەن بۆ یەکێک کە دەرامەتی کەم بێ ئەتوانێت لە دەرمانخانەکان لە پرۆژەیەکی ئاوا بەشدار بێ بۆ ئەوی هەر کەسێک کە ئەوانەی کە پێویستن بە دەرمان بۆ ناتوانن دابینی کەم بۆ خوانی یارمەتیان بن. من سوپاسیانەکەم سوپاسی لایەنە تەندروستیەکانم و یەکەم سوپاسی کاک ئەحمەدەکەم و سوپاسی یارمەتی دەرمانخانە و ئەوانە شەکەم کە یارمەتیمانیان بۆ وشتە لەگەڵ سوپاسی خێرخوازەکانەکەین لە خیرا ئیشەڵا هیوادارین زیاتر نمونەیان زۆری بۆ وشتە. یزانی چۆنە ئەو پرۆژێ دەمێک لە مشمای و ڕۆژانش ئێمە چەنەها کەس لەو بازارەیە بینین کە داما و قوربەسەرە یا حەماڵێکە یا کرێکارێکە بەڕاستی ڕەنگە حەماڵ ئێسا لە بازارە 6000 دیناری دەستکەوێ. ئێمە یەکەم جار تەرکیزمان لەسەر خواردنەکە بوو ویسمان وردەوردە جارشتەکە قرز نەکەین یەکەم جار خەڵکیش بەڕاستی لێ تێناگەی بەس ئێسا لەخوا بەزیابێ شکور لە مەسلەی خواردنە حتا لە مەسلەی پۆشاکە حتا لە مەسلەی کوتۆتە ناو دوکانی پێڵاوە لە مارکێتایە لە نانەوەخانە و لە سەمونخانە و ئیتر لە دۆنەرایە و لە ئیتر لە هەموو شتەکانایە. ئەجا بەڕاستی تر وچمان ئەم شتە تۆزێ برەوی پێبین. من زۆر زۆر سپاسی دکتۆر سامانەکەم کە چوون بۆ لای مەوزوعەکەم بۆ بازکرد وتی وتم وتی زۆرم پێخۆشە وتم ئەمەوێ بیخەمە سەیدەلیەکانەوە کە بەڕاستی ئێسا هەیە سەرباری ئەوی کە نەخۆشەکەم دەرامەتە بەڕاستی ناتوانێت بۆکو پێویست دەرمانەکانی خۆی بکرێت. ئەویش پێی باش بوو می نووسراوەکەم بۆ نووسی پەسەندی کرد. ئەوە بوو هاتم بۆ لای دکتۆر باریف کە سەندیکای سکتەی سەندیکای سەیدەلیەکانە. ئەوی زۆری پێ باش بوو وتی هەنگاوەکەتم بەدڵا زۆر پشتگیری کردین. ئیتر ئەمڕۆ یاعلانمان کرد کەەوە لە پێنج سەیدەلیە هەیە ئەوە ئیشەڵا بە تەلەڤیزۆن خەڵک ئەی بینێ. جارێ وەکو فراوان بوون جارێ شتێکی وام لە مێشکانیە ڕەنگە ئیشەڵا بیخینە مختەبەریشەوە یا بیخینە عیادەکانیشەوە ئیتر نازانم جارێ بابزانین سەیدەلیەکان تا چەندێ سەرکەوتوین و هیوادارم ئەو کەسانەی کە حاڵیان باشە و دەرامەتیان باشە بەشدار من لەو بردەیا بۆی هیچ نەبێ نەخۆشێک لە مینەتی ڕزگارکەن و هیوادارم ئەوانەی هەنێک کەسەیە کە پارەی پێەیە بە ئەو تکتە بەکار نێنێ ئەوە پێی حرامە بە ئەو ئەمە بۆ یەکێکی کەم دەرامەتە. جا هیوادارم ئەوانەی کە حالیان باشە بەشدار بن لەو بردیا و سپاسیان. ئەم پرۆژەیە ڕۆیشتووە لە شار و شارۆچکەکانی هەرێمە هەیە لە دووۆگێ لە هەولێر هەیە پێم وابێ یەکدوانێ لە کەرکووک هەیە ئیتر لە زانکۆکانە هەیە بەڕاستی ئەم زۆری زانکۆکان ئەم پرۆژەیان داناوە پرۆژەکە زۆر فراوان بووە. پرۆژەیەکی خێرخوایی پیرۆزە بۆ خزمەتکردنی هاوڵاتیان ئەوانی کە کەم دەرامەتن توانای ئەویان نییە ماف بڵین حەقی دەرمانەکە بن. شتێکی پێشنیارێکی باشە خوابکە سەر بگرێ ئیشەڵا و بڵاوتر ببێتەوە کەوا خەڵکانێکی زۆر هەبێ کە توانای ئەویان هەبێ هاوکاری ئەو کەسانە بکەن کە دەرامەتیان نییە توانای ئەویان نییە پارەی دەرمانەکان بن. وڵا تا و کاتانی کە تا هەر هەبێ مەسن کە خەڵق هەبێ بتوانێت
پارەبات کارتەکان هەڵواسین و خەڵق هەبێ سوودی دێوەگرێ ئەگەر کەس نەبێ سوودی دێوە نەگرێ بێگومان لەو کاتەیە ئیتر ئەوەنە ضرورت نابێ هیواداری نوای لێبێ کە کەس پێویستی بەوە نەبێ دەرمان خەڵق بی بکڕێ خۆی توانە ئەوەی هەبێ کە خۆی دەرمانەکە بکڕێ حەچی بووترێ لە بابەت خێرەوە کەمە یعنی ناتوانی بەدەم بەدینێک تعبیریکەی ئەم ئیشت بە عملی هەستی پێیەکەی ئینسان کە خێرێکە چەند شعور حاڵەتی نەفسیان چەند مرتاحە بێت يعني ام ايشا تاوك بعملية او باري دانني هزبو لذة ناكيد يعني نمونه بلي تشجيعي او خلقه كين كيوا دارين ام بروزي كاقا حما ولو هر بروزكاني كشي هر سر كوتو بي ان شاء الله امر سر كوتو بيتر هتشي چيج لمستوى ايما بيوبتواني نمال خزبته حتى من خوم ما بم اتو دعوة وسيطة كين بو كوري كوري كشبان اره والله وصدقه كي جاريه بي بيوم وابشتي شي باشا و هیوادارین که پروژه که سرکوتو بیو خلچی تریش چاوی لیب که پروژه بو شیب که تو شتیشی باشی ازان بله بگو من شتیشی باشه و کتم هر شتی برجاندی بشیو چی گشتی برجاندی خلچی تیا به شتیشی باشی ازانم و هیوادارم که سرکوتو بیو و هیوا او خوازم که خلکانی تریش چاوی لیب کن به هنگاوی چی باشی ازانم